سڵاوتان لێبێت بینەرانی کوردسات نیوز من هاوڕۆ تۆفیقم لە خێم شوی بەرنامەی پانۆراما پێتان گەیشتینەوە بۆ قسە و باسکردن لەسەر ئایندەی هەرێمی کوردستان لە نێو ململانێکاندا. هەمومان ئەزانین دوای ئەوەی کە چەقبەستوویەکی سیاسی هەبوو لە هەموو عێراق و هەرێمی کوردستانیشی گرتبووە تا ڕادەیەک خەریکە ئەو چەقبەستوویە بە کۆتا دەگات و پەیوەندی نێوان لایەنە سیاسیەکان بەرەو ڕەوشێکی ئاسایی دەڕوات وەروەها دۆخی هەرێمی کوردستانیش لەو دۆخە نائاسایی و ناسروشتی کە پێیدا تێپەڕەبی و هەروەها ڕەوشی خەڵک و گوزەرانی خەڵک کە تا ڕادەیەک کەوتبوو بارێکی قورسەوە ئەمانە خەریکە ینی بە هیواوە بەرەو ڕێوینەوە ئەچێت. کۆبوونەوەی لایەنە سیاسیەکان دیارە کە دوای ئەوەی سەرۆکی هەرێمی کوردستان سەردانی لایەنە سیاسیەکانی کرد لە هەرێمی کوردستان و دەستپێشخەری کردبووی کە کۆبوونەوەی فراوان لە نێوان سەرکردەی باڵای لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان ئەنجام درێ بۆ باسکردنی کێشە و گرفتەکان کە هەیە لە نێوانیان و بۆ دۆزینەوەی ڕێگەچارەیەک بۆ کێشانی کە لە هەرێمی کوردستان لە نێوان لایەنە سیاسیەکان هەیە ئەمانش تا ڕادەیەک خەریکە دەرەنجامێکی باشی هەبێ. کۆبوونەوەی ئەمڕۆی لایەنە سیاسیەکان سەرکردە باڵاکانیان لەگەڵ نێردەی نەتەوە یەکگرتووەکان جینن بلاسخارت لە هەولێر ئەمەش قۆناغێکی دیکەی گرنگە بۆ برەودان بە پەیوەندی نێوان لایەنە سیاسیەکان و چارەسەرکردنی و گرفتانی کە هەیە لە نێوان لایەنە سیاسیەکان بە گشتی مەسەلەی هەڵبژاردن، مەسەلەی فرەبازنەیی لە هەرێمی کوردستان، مەسەلەی کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان، ئایندەی پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستان، ئایندەی دیموکراسی، هەروەها ئایندەی هەرێمی کوردستان گرێدراو بە عێراق کە ئێستا عێراقیش بە دۆخێکی چەقبەستووی قورسدا تێپەڕەبێت. ئەمشەو گفتوگۆکەین لەسەر کۆی ئەم بابەتانە بە میوانداری برای بەڕێزمان سەیدا لەتیف نێرۆیی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە ستۆدیۆ لەگەڵمە. سەیدا بەخێر بێی، خۆشحاڵین کە لە ستۆدیۆ زۆر لەگەڵمانی. سوپاس کاک هاورێ ڕێز و سڵاو بۆ بینەرانی خێر بەڕێز. هاتی. سوپاس. سەیدا بە گشتی ئەمەوێت لە کۆبوونەوەکەی ئەمڕۆ دەست پێ بکەین جارێ دیارە بەڕاستی کۆبوونەوەیەکی گرنگە و خەڵک بە چاوێکی ئومێدەوە لێی ئەڕوانێ بە دڵنیاییشەوە لایەنە سیاسیەکان خۆشیان بە ئومێدەوە ئەڕواننە ئەم کۆبوونەوەی دوای ئەوەی کە ماوەیەکی زۆری چەقبەستوویی و دوورکەوتنەوە لە نێوانیاندا هەبوو گرنگی ئەو کۆبوونەوەی ئەمڕۆی سەرکردە سیاسییەکان لەگەڵ نوێنەری نەتەوەیەکگرتووەکان جێن بلەسخارت لە هەولێر چۆن ئەبینن؟ زۆر سوپاس کاک هاورێ، بێگومان ئەتوانین لە دوو دیوە گرنگی ئەم کۆبوونەوە هەڵسەنگێنین. لە دیوێکە یعنی گرنگیدانی نەتەوەیەکگرتووەکان بە هەرێمی کوردستان، بە ئایندەی هەرێمی کوردستان، بە پرۆسەی دیموکراتی و ئەو هەڵبژاردنەی کە چاوەڕان دەکرێ لە هەرێمی کوردستان بکرێ. واتە کۆبوونەوەکە لەسەر داواکاری نێردە یان نوینەری یەکێک لە باڵاترین دامەزراوەی نیودەوڵەتی بووە. لەبەرئەوە گرنگی خۆیەوە نیشانەوە کە نەتەوەیەکگرتووەکان بە ئێستەشەوە گرنگێکی زۆر بە هەرێمی کوردستان، بە ئایندەی هەرێمی کوردستان دەدات. لانی دووەم ئەم کۆبوونەوەیە کە داوا کرابوو بۆی لەسەر ئاستی باڵا سەرۆک یان نوینەری ئەو شەش لایەنەی کە لە پەرلەمانی کوردستان فراکسیۆنیان هەیە و لە بەغداش پێنج لەو شەش لایەنە دیسانەوە فراکسیۆنیان هەیە، واتە بەرپرسیارەتی دوخی ئێستای هەرێمی کوردستان و دۆخی پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا دەکەوێتە سەرشانی ئەم شەش لایەنە. بۆ؟ لەبەر ئەوەی خەڵکی کوردستان متمانەیان بەم شەش لایەنەدا هەر لایەنێک بە پێی ڕێژەیەکی دیاری کرا کەوابێ بەرپرسیارەتی هەرێمی کوردستان بە باشە و بە خراپەوە هەرێک بە پێی ئەو قەبارەی کە متمانەیان پێداوە دەکەوێتە سەرشانی ئەم شەش لایەنەوە ئەم شەش لایەنە پێشتر هەموویان پێکەوە کۆنەبوونەتەوە ئەمە یەکەم دەتوانین بڵێن یەکەم جارە ئەم شەش لایەنە پێکەوە لەسەر مێزێکی خڕ بە ئامادەبوونی بەرپرسێکی باڵای نەتەوەیەکگرتووەکان کۆ ببنەوە. کەواتە گرنگی ئەم کۆبوونەوە ئەوەیە. گرنگ ئەمە گرنگە و لەمەش گرنگە لە پاڵ ئەم دوو هۆکارە سەرەکی کە باسمان کرد کۆمەڵێک وردەکاری هەن گرنگە لەبەرئەوەی خەڵکی کوردستان لە دۆخێکی ناهەمواردا یعنی ژیان تێدەپەڕێنن قەیرانێکی دارایی هەیە کێشەی موچە هەیە و دۆخی سیاسی بە بنبەست گەیشتبوو پەیوەندی نێوان هەرێم و بەغدا کۆمەڵێک گرێی و ئاڵۆزی بەخۆیەوە بینیوە و لە هەمان کاتیشا هەندێک مەترسی دیکە ڕوو لە هەرێمی کوردستان هەرچەندە زۆر قسە لەسەر ئەوە ناکرێکێک لەوانەیە ئەو شەڕەیە کە ئێستا لە نێوان تورکیا و پەکەکە لە باشووری کوردستان بەردەوامە و نابێ مەترسیەکانی ئەم شەڕەش بەهەند وەرنەگرین لەبەرەوەی تا ئەم شەڕە بەردەوام بێ بازنەی شەڕەکە فراوان ببێ زەرەرمەندی سەرەکی زیاتر هەرێمی کوردستانە بۆ لەبەر ئەوەی شەڕەکە لە ناو ماڵی ئێمەیە دەربدەربوون خەڵکی ئێمە دەربەدەر دەبی هاوڵاتیان بێبەش دەبن لە سامان و سەروەت و ماڵ و مڵکی خویان و لە هەمان کاتیشا تا ئێستا دەیان هاوڵاتی بەهۆی ئەو وەزعەوە شەهید بوون و تا شەڕەکە فراوان زیاتر فراوان ببێ ئەتوانین وا بڵێین دێهاتەکان زیاتر چۆڵ دەبن کەوابێ وەکو وەکو سنووری جوگرافی بازنەی هەرێمی کوردستان بەرتەسکتر دەبێ یعنی ئەمە زۆر قسە لەسەر نەکرا بەڵام ئەم شەڕەش مەترسی خۆی هەیە بۆ ئایندەی هەرێمی کوردستان تەنها یەک مەترسی نییە چەند مەترسیەکە و لە چەند لایەکیشەوە مەترسیانە دەوریان داوە سەیدا لە بە تاکید یەکێک لەو کە وتم ئەمە یەکێکە لەو مەترسیانە کە ئەو شەڕە بەردەوام بێت مەترسیی چونکە ئەگەر سەیر بکەن لە نوەتویەکەوە تا ئێستا هەر خولێکی شەر کە ڕووی داوە هێزەکانی تورکیا هاتوونەتە پێشەوە دوای چەند ساڵی تر زیاتر هاتوونەتە پێشەوە لە هەمان کاتیشا هێزەکانی پەکەکەش لە شاخێکەوە چوونەتە شاخی تر واتە هەردوولایان زیاتر هاتوونەتە ناو ینی قۆڵی هەرێمی کوردستانەوە ئەمەش بۆتە یعنی گرفتێک هەم بۆ وەکو حکوومەتی هەرێمی کوردستان هەم بۆ خەڵکی دیهاتەکان کە تا ئێستا زیاتر لە 400 دێهاتی هەرێمی کوردستان خەڵکەکە ئاوارە بووە ئاوارەبوونی ئەم خەڵکە دەبێتە هۆی ئەوەی کە ڕێژەی هەژاری و بێکاری زیاد بێ و کرێی ڕێژەی ئەوانەی کە کرێنشینن بەڵێ ڕێژیان زیاد دەبێ و کرێ خانوو زیاتر دەبێ بێکاری زیاد ینی کۆمەڵێک کێشە بەروکی هەم هاوڵاتیان و بۆ حکوومەتی هەرێمی کوردستانیش بارگرانیەکی زۆر دەبێ ئەمە بابەتێک هەرچەندە بابەتی ئێمە نییە بەڵام کە ئێمە پەرش و بڵاو بین و خیتابێکی یەگرتومان نەبێ پلانێکی هاوبەشمان نەبێ سیاستێکی ڕۆشنمان نەبێ بۆ ئەم دۆخە ئەمە زیانە بۆ هەموو لایەنە سیاسەکان و زۆر جار ئەڵێن ئەم شەڕە ینی ئێمە بەشێک نین لە شەڕەکە بەڵام لە حەقیقەتدا شەڕەکە ژیانی ئێمەی بەرو کێمەی گرتووە کەوابێ شەڕەکە لە ناو ماڵی ئێمە زیانی مادی و گیانی زیاتر بوو خەڵکێمە کابێ ئەمە ئەمە پرسێکی گرنگی نیشتیمانە ئەبێ پێویستی بە پرۆژەیەکی نیشتیمانە بەڵێ بە هەند وەربگیرێ و پرۆژەیەکی نیشتیمانیمان هەبێ ئەم پرۆژە نیشتیمانە بەم پەرش و بڵاویە ئێستا ینی نایەتە دی، بۆیە کاڵێن ئەم کۆبوونەوە گرنگە، دەکرێ لەسەر مێزی گفتوگۆ ئەم هێز و لایەنە سیاسانە ئەم تەوەرەش یەکێک بێ لە تەوەرە گرنگەکار بۆ قسەکردن لەسەرەوەی چۆن بتوانین ئەم شەڕە، ئاگری ئەم شەڕە لە ناو ماڵی خۆمان دۆر بخەینەوە. خۆ خاڵێکی زۆر گرنگ ئەوەی کە جەنابت ئاماژەت پێدا ئەم مەترسییە، ئەمەش هەر لە یانی دوا ڕاپۆرتی جنێن براسخارت کە لە ئەنجومەنی ئاسایشی نەتەوە یەکگرتووەکان وەک نوێنەری هەمیشەیی نەتەوە یەکگرتووەکان لە عێراق پێشکەشی کرد، یەکێ لەو خاڵە ئەوە بوو کە مەترسیی دەستێوەردانە دەرەکییەکان و لەشکرکێشی وڵاتانی دراوسێ بۆ ناو خاکی هەرێمی کوردستان بە قووڵایی چەنەها کیلۆمەتر ئەوە یەکێک بوو لەو مەترسییانە. بەڵام دێمەوە سەر ئەو هۆشدارییانەی پێشتر کە نوێنەری نەتەوە یەکگرتووەکان لە عێراق دابووی بە لایەنە سیاسییەکان لە هەرێمی کوردستان، هۆشداری یەکەمی دا لایەنە سیاسییەکان تا ڕادەیەک هۆشداریەکەیان بە هەند وەرنەگرت. دواتر لە ئەنجومەنی ئاسایش کە بینیمان لە هەفتەکانی پێشوودا جارێکی دیکە زۆر بە توندی ئەمجارە هۆشداری دایەوە سەرکردە سیاسیەکانی عێراق، سەرکردە سیاسیەکانی هەرێمی کوردستان، لایەنە سیاسیەکان. ئەمجارە بینیمان کاردانەوەیکی باش هەبوو لەلایەن سەرکردە سیاسیەکان و لایەنە سیاسیەکان جوڵەیەکی باشی دیبلۆماسی هەبوو و گفتوگۆیەکی باش دەستی پێکرد و ئەمڕۆش یەکێک لە ئەنجامی ئەو دانیشتنە یانی ئەتوانین بڵێین ئەو هۆشداریەیە. بە تەنگەوەهاتنی سەرکردە سیاسییەکان هی لایەنە سیاسییەکان، ئەگەر لەسەر ئاستی باڵا کە ئەمڕۆ بەشدار بوون لەم کۆبوونەوەیە، گرنگە بە ئاستی باڵا بەشدار بوون یاخود نەخێر هەر لایەنەکە کە بەشدار بووە خۆی پەرۆشی ئەو لایەنە دەرەخا بۆ ئەم بابەتە؟ بەڵێ خۆی هەمیشە سەرکردەکانیش ئاماژەیان بەوە داوە ئەڵێن ئەگەر ئێمە ناوماڵی خۆمان ڕێک نەخەین و بە یەک تیم نەبین و پرۆژەیەکی هاوبەشمان نەبێ بۆ هەموو ئەگەرەکان بە تایبەتی لەو قۆناغانەی کە هەندێک پێشهاتی بەپەلە دێنە پێشەوە هەمیشە هەموو هێز و لایەنە سیاسیەکان قسەیان لەسەر مەترسیەکان کردووە کە مەترسی لەسەر ئایندە هەرێمی کوردستان دروست دەبێت بەڵام کاتێ یعنی ئەم پەیامە لەلایەن ینی نێردەی نەتەوەگرتووەکان ئاراستەی هێز و لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان دەکرێت و لەلایەن باڵوێزی ئەمریکا وەکو یەکێک لە زلهێزترین وڵاتی جیهان ئەمە ینی گرنگی زیاتری خۆیان یان تایبەتمەندیکی زیاتری هەیە. ئەمانە بە چاوێکیەوە سەیری هەرێمی کوردستانە کردووە لە نەوەتوێکەوە تا ئێستا کە ینی ئێمە هەمیشە خۆشمان بانگەشەمان بۆ دەکرد کە ینی دیموکراتیەت لەم ناوچەیە لەسەر لەم هەرێمە چەکەلەی کردووە یعنی لە هەرێمی کوردستان مودێلی فراحیزبی و هەڵبژاردنی فراحیزبی و و هەڵبژاردنی پەرلەمان لێرەوە لەدایک بووە ئەمە بەڵێ ئەمە متوان مودێلێکی نوێیە مودێلێکی سەردەم یانە بەڵام کە کاتێ لە دوایی ئەمە 31 ساڵ دەبێ تازە ئێمە یعنی بگەینە بنبەست لەوەی لە لەسەر کێشەیە کە کێشەی هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنە و لەسەر ئەمە ببێتە هۆی ئەمە بێتە کێشەیە کە وا بکە هەڵبژاردن نازانین کەی دەکرێ و ئەوەی پەیوەستە بە کۆمیسیۆنی هەڵبژاردنەوە ئەویش تەواوکەری یەکترن ئەمەش کێشەیەکی تری دروست کرد ئەمە یعنی پرسیار لای نەتەوە گرتووەکان و لەلایەن دیبلۆماتکارانی وڵاتانی جیهانی دروست دەبێ ئەمە بۆ وایە و تاکەی وا دەبێ هۆکارەکان چین بۆچی چارەسەر ناکرێن و ئینجا خۆیان هاتنە ساحەوە و دەیانەوێ هەموو ئەوانە لەسەر مێزی گفتوگۆ یان هەم گوێیان لێبێ هەم بیروکەی خۆیان یان تێڕوانینی خۆیان بخەنە ڕوو. ئەوەی ئەمڕۆ ئەمانە دۆستی کوردن و دۆستی ئەم پرۆسەیەن ئەمەن بەڵێ نیشانەی ئەوە کە گرنگی بەم بەم هەرێمە دەدەن. ئەوەی ئەمڕۆ ینی ئەو گرنگیانە کە باسمان کرد گرنگێکی تر ئەوەیە پێشتر بلاسخارت سەردانی هەر لایەنێکی کردبێ ئەو لایەنە بە پێی بەرژەوەندی خۆی قسەی کردووە. بەڵام ئەوەی ئەمڕۆ هەموو لایەنەکان لەسەر یەک مێزی دانوستان تەبان لەوێ ڕووبەڕوو هەمویان پەیامی خۆیان تێگەشتنی خۆیان سیاستی حیزبەکەیان بۆ چۆنەتی چارەسەرکردنی ئەم وازع باس کراوە بێگومان ئەمە کە پێڵێن دانستانی ڕووبەڕوو ئەمە گرنگێکی زۆری هەبووەوە ڕووبەڕوو کاتی گلەیش لە یەکتر بکرێ وردە وردە دەبێتە ینی کردنەوەی دەرچەیەک بوو هەنگاونان بەرەو چارەسەرکردنی کێشەکان ئەوەی ئەمڕۆ هەرچەندە نەگەشتونەتە بریاری کوتایی بەڵام کردنەوەی کەناڵێکە بۆ ئەوەی ئەو گرژیانە خاو ببنەوە و درێژە بە کۆبوونەوەکان بدرێن و ئەو کێشانەی کە لە هەرێمی کوردستان هەن و ئەوەی هەرێم و بەغدا ئەمانە ناتوانین لە بەغا چارەسەر بکەین تا لە هەرێم ئەو بابەتانەی کە پەیوەستن بە هەرێمی کوردستانەوە نەگەینە چارەسەر واتە ڕێکەوتنی کوردی کوردی ئەوجا دەتوانین ڕێکەوتنی کوردی و لایەنەکانی دیکەی عێراق چونکە پێشتر بینیمان گرژەکانی کوردی و کوردی نەبوو بە هوکارێک کە بتوانین چارەسەرێکی نێوان کوردی و شیعی کوردی و سنی بێتە کایەوە. هەر ماڵی شیعیشی لەت کرد ماڵی عێراقیشی وێران لەبەر لەبەر ئەوە ئەبێ یەکەم هەنگاو لانی ناوماڵی خۆمان ڕێک بخەین ئەم کێشانەی کە هەیەتی دوو کێشەی زۆر زەقنەوەی کە پەیوەستە بە هەرێمی کوردستانەوە یەکێک ئەوەیە کە پەیوەستە بە هەموارکردنەوەی یاسای هەڵبژاردن. ئەمە کێشەیەکی ئەوەندە گەورە نییە کە چارەسەر نەکرێت لەبەرئەوەی تەنها دوو ڕا هەیە ڕایەک کە لەو شەش لایەنە پێنجیان هاوڕان کە یاساکە هەموار بکرێتەوە دەمێنێتەوە یەک لا یەک لایەن کە پێی باشە یەک باز نەبێ نەک فرە باز نەبێ ئەمە یعنی دەرفەتی تایە و واش چاوەڕان دەکرێت کە ئەو لایەنەش نەرمیەک بنوێنێ بگەنە لێک تێگەشتنێک کە یعنی ئەم لێک تێگەشتنە زیاتر خزمەت بە پرۆسەی باشە سەیدا لەتیف یعنی سووربوون لەسەر یەک بازنەوە لە سووربوون لەسەر فرە بازنە کامە بەرژەوەندی خەڵک و دیموکراسی و بەرەو پێشچوونی ئەزموونەکەمانی لە ئەستۆدایە بەڕاستی یانی خۆی هەر وا پرسێ یعنی وتم دوو بوونەتە دوو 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 بەرە دوو بەرە بەرەیەک کاڵی یەک بازنە و پێنج بەرەش فرە بازنەی هەرێک مبەڕڕ و ئەوەی خۆی هەیە و هەرێکیش هەوڵ ئەدا بڵێ ئەمە لەبەر چی بەڵام ئەگەر ئێمە بین لە ڕووی مەوزوعیا باز بکەین ینی فرە بازنەی گرنگترە بۆ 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 ئەم قۆناغە بۆ ئێمە زۆر جار ئێمە ڕەخنە لە بەغدا دەگرین بەڵام دەبینین لە لەم لە هەڵبژاردنی ڕابردوو نەک هەر هەر پارێزگایەک یەک باز نەبوو بەڵکو هەر هەر پارێزگایەک چەند بازنەیەک بازنە بوو هەموو عراق 83 ناکرێ ئێمە ڕەخنە لەوان بگرین بڵێن ئێوە زۆر گرنگی بەلانی دیموکراسی و ئەوەنە ئازادیەکان نادەن بەڵام لە بەغا فرە بازنەی بی لە هەرمی کوردستان یەک باز نەبێ ئەمە یعنی وەکو هەرێم و بەغدا گرفتەکە ژەوەی یاسایی ساڵی 91 ینی بەڕاستی هێندە کۆنە. دووەم ئێمە زۆر جار ئەڵێن خەڵکی کوردستان نوێنەرێن خوان هەڵدەبژێرن بەڵام زۆر جار دەبینین یعنی لەم فرە یەک بازنەیە یعنی هەندێک جار ناعادالەتی ناو خودی حیزبەکەش دروست دەبێت بەڵام ئەمە چۆن بۆ نمونە حزبێک لە دهۆک جەماوەری زیاترە دەبینی زۆربەی کورسەکانی ئەو حزبە لە دهۆک ئەبن چونکە کاندیدی ئەوێ ئەتوانێ بۆ نمونە 10هزار دەنگ بێنێ بەڵام کاندیدی هەمان حزب ناتوانێت لە سلێمانی 10هزار دەنگ بێنێ زۆر جە سێرەکەن ئەڵێن پەرلەمانتەرانی فلان حزب زیاتر خەڵکی ئەم پارێزگان کەوابێ ئەمە غەدر لە پارێزگەکان دەکرێت وەکو پارێزگا غەدر لە ئەندامی حزبەکە غەدر خۆشی لە دەکرێت. خودی حزبەکەش دەکرێت ئەمە بۆ هەموو حزبەکانیش تا ڕادەیەک وایە. وایە تایە ینی مەسەن ئەگەر ئەگەر وا بڵێن بڵێن پارتی زۆرینەی کورسیەکان لە دهۆکە بەڵام بۆ یەکێتیش یان بۆ کۆمەڵیش چکە کۆمەڵیش هەروایە یان بۆ یەکگرتوش دەبینی لە پارێزگایەک کورسەکانی زۆرە لەو شوێنەی کە ئەندامانی زۆرە ئەبینی مەسەن ئێمە بەس هەڵبژاردننی پێشوو وەکو بادینان توانیمان دوو کورسی بێنین ئەویش دیار بوو یەک باز نەبوو بەڵام قۆبات سەرۆکی لیست بوو ئەو توانی دەنگێکی زۆر ببات ئەمە لە ساڵحی ئێمەدا بوو وەکو دهۆک دوو کورسیمان برد ئەگیرە پێشتر هەندێک جار کورسی هیچ کورسیشمان نابرد لە کاتێکدا کە هەمیشە دەنگی ئێمە بەشی دوو کورسیمان هەبوو لە بادینان کەوابێ با ئێمە بەم شێوازە قسە بکەین ینی بە ڕاشکاوانە قسە بکەین فرەبازنەیی لە بەرژەوەندی ئەندامانی حزبەکاندا هەر حزبێک لە سنوورێکی دیاریکراو ئەندامانی ئەو حزبە نوێنەری حەقیقی خۆی دەبن جگە لەمە یانی ئەگەر ئێمە بڵێن کەسێک دەرەچێ ڕاستە نوێنەری خەڵکی کوردستانە بەڵام کەسێک لە هەڵەبچە دەربچێ ناتوانێت چاودێریەکی وردی زاخ و ئامێدی بکە کەسێکیش لە ئامێدی دەربچێ ناتوانێت نوێنەرەتێکی ڕاستەقینە و چاودێریەکی وردی ئەم دەڤەرە بکە هەر خۆمە لە خۆڕایە نیە بڵێ لە بازنە دانن هەرێک لە سنوورێکی دیاریکراو ینی نوێنەری خۆی هەڵبژێرێ ئەمە لەبەر ئەم هوکارانە و کۆمەڵێک هوکاری دیکەشان کە پرۆسەی دیموکراتیەت یعنی تا بازنەکان زیاتر بن خەڵک باشتر ئەزانێ نوێنەری ئەو ڕاستەقینە بەڵێ و جگە لەمە هەندێک جار یعنی هەندێک لایەن وا بە باشیان زانیوە بە دەنگی شوێنێکی تر پارێزگایەکی تر نوێنەرێک لە پارێزگایەکی تری سەرخستووە ئەمانە هەموو ینی کەم و کورتیکی زیاترە واتە گەر وا بڵێن فرە بازنەیی لایەنە باشەکان زیاترە لە کەموکورتیەکان، یەک بازنەیی زیانەکان زیاترن لە لایەنە باشەکان. لەبەر ئەم هوکارانە کام هێزانە ئەمە بوویە زۆرینە هێز و لایەنە سەرەکیەکانی هەرێمی کوردستان داوای فرەبازنەی دەکەن. لەسەر مەسەلەیەکی کە یانی زۆر جار با لەسەر یەکێتی نیشتیمانی کوردستان قسە بکەین بە تایبەتی لەو کۆبوونەوەی ئەمڕۆ کە خودی سەرۆک باڤڵ جەلال تاڵەبانی یانی نوێنەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستانی ئەکرد. یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕابردوو و لە ئێستا و لە داهاتووش ئامادەیە بۆی کە قوربانی بدا لە پێناو چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان لە پێناو قوربانیدانی بە ئەزموونەکە لە پێناو قوربانیدان بۆ خەڵکی هەرێمی کوردستان بۆی کە بژێوی ژیانیان بەرەو باشی بڕاوە ئەزموونی دیموکراسی زیاتر پتەو بێ؟ یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە تاکە بژاردە، تاکە چارەسەر بۆ کێشەکان، بۆ ئاڵوزییەکان، بۆ ناکۆکیەکان ئەوە بووە کە ڕێگای دانوستان بگرنە بەر. تاکە بژاردە ئەمە بووە. بەڵام یعنی لەگەڵ ئەوەشدا کە دانوستان لە پێناو چارەسەرکردن بێ. وەوەی ئەمڕۆش کە هەڤال باڤڵ تاڵەبانی بەشداری لەو کۆبوونە دەکرد، یعنی یەکەم ئەمە جێبەجێکردنی داواکاری نێردەی نەتەوەیەکگرتووەکان بوو کە داوای کردبوو کەسە یەکەمەکانی حیزبەکان بەشدار بن، هەڤاڵ باڤڵ تاڵەبانی ئەو داواکاریەی جێبەجێ کرد. دووەم، بەشداربوونی هەڤاڵ باڤڵ کە دەشیزانی هەندێک لایەنەکانی دیکە کەس یەکەم بەشدار نابێ، نیشانەی پەروشی و جدیەت و خەمخۆری یەکێتیە بۆ چارەسەرکردنی کێشەکان، گەیشتن بە ڕێکەوتننامەیەک و ڕێکخستنی ناوماڵی کورد و بۆی کورد. بە یەک تیم ڕوو بکاتە بەغدا بۆی لە بەغداش کورد بە یەک تیم نوینەرایەتی گەلی کوردستان بکەن و هەوڵ بدەن بۆ بەدیهێنانی مافە ڕەواکانی گەلی کوردستان. بەڵێ ئێمە ئەگەر لە ناو خۆدا هەمیشە وا دەوترێ ئەگەر یەک بین دەتوانین لە بەغدا زۆرترین داوا و داخوازیەکانی خەڵکی کوردستان لەوێ بەرجەستە بکەین و فەراهەم بکەین و جێبەجێ بکەین و ئەوانەشی کە بە دەستمان نەیەناوە بتوانین زیاتر ینی مسڕ بین ینی مکوڕ بین لەسەر ئەوەی کە بەدەستی بێنین بە تایبەتی مەسەلەی مادەی 140 ناوچەی کێشە لەسەر هەروەها مەسەلەی پێشمەرگە مەسەلەی خاک یانی بە گشتی ئەمانە کۆمەڵێک بابەتن کە هەمیشە هەڵپەسێردراون لە نێوان هەرێمی کوردستان و بەغدایە ئێستا دوای ئەوەی کە نێوماڵی کورد ئەتوانین بڵین لە ئایندەیشی نزیکە کە زۆربەی لایەنە سیاسەکان و سەرکردە سیاسەکان پێی گەشبینن کە ڕێک بخرێتەوە و خۆمان ئامادە بکەین بووی کە بە یەکگرتووی بچینە بەغدا پێت وایە توانین ئەم داوا و داخوازیانە بەدەست بێنین ئێوە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان نیەتان هەیە لەگەڵ هەموو لایەنەکان بە یەک تیم بچنە بەغدا؟ یەکێتی هەر لە دوای هەڵبژاردنی پەرلەمانی عێراقیە پەیامێکی ئاراستە کرد بە ڕەسمی ڕاگەیاند هەرچەندە تێبینیمان هەبوو لەسەر شێوازی بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن بەڵام لە پێناو بەرژەوەندی گەلی کوردستان و ڕێکخستنی ناوماڵی کورد و کوتای هاتنی ینی مەرحەلەی بانگەشە و ئەوانە کردنەوەی لاپەڕەیەکی نوێ لاپەڕەی نوێش ئەوەیە کە ئێمە بە یەک تیم و بە یەک ئیرادە ڕوو بکەینە بەغدا بۆ ئەوەی بەشدارێکی کارامان هەبێ بۆ بەدیهێنانی و پاراستنی مافە دەستوریەکانی خەڵکی کوردستان. بێگومان ئەم هەوڵانەی کە نەتەوەگرتووەکان دەیدات وەک وتمان گرنگیدانە بە هەرێمی کوردستان نێوماڵی کورد نێوماڵی کورد لە هەمان کاتیشا یعنی ئەزمموی دووسێ مانگی ڕابردوو سەلماندی کە کورد بە پەرش و بڵاوی ڕوو بکاتە بەغدا نەک ناتوانێت بەرگری لە مافەکانی گەلی کوردستان بکەوە ئەو مافانەی کە لە چوارچەوەی دەستوری عێراقی مافە دەستوری یاسایەکانی گەلی کوردستان بەدەست بێنێ و بیپارێزێ بەڵکو ینی ئەو ڕاستیە سەلمێنرا کە تەنانەت حیزبەکانیش نەیانتوانی بەرژەوەندیەکانی خۆشیان کە هەوڵیان بۆ دەدا بەدەست بێنن. هەموو ئەزموونەکەشمان مەترسی کەوتە سەر هەموو ئەزموونەکەش مەترسی بەڵێ ینی ڕووبەڕووی مەترسی بوونەتەوە و لە هەمان کاتیشا هەندێک لەو دەستکەوتانەی کە پێشتر یعنی کودەنگێکی لەسەر بوو وەکو تەوافقی سیاسی و تەوافقی نیشتیمانی شەراکەتی ڕاستەقینە و مافە دەستوریەکانی هەرێمی کوردستان ئەمانەش هەمووی یعنی ڕووبەڕووی کەوتنە بەر ئەگەری پرسیار و و ئەتوانین بڵێن مەترسیەوە لەبەرەوە ئەم جارەش یعنی ئەم گرژیانێک کە دروست بوون دەکەونە سەر مودێلەکانی پێشتریش کە چەند هەر جارێک کورد ئاڵوزی کەوتوتە ناو ماڵی کوردەوە و پەرش و بڵاوی کەوتە ناو هێز و لایەنە سیاسیەکانەوە زیانمان زیانمان کردووە و هەر کاتێکیش بۆ هەر ئەگەرێک خۆمان ئامادە کردبێ کورد تەبا بووبێ دەستکەوتمان بەدەستێنەوە ئەمەش دیسانە بوو بە پندێک بوو بۆ هێز و لایەنە سیاسەکان هەرچەندە یەکێتی هەمیشە ینی پەیامەکەی ئەو پەیامی تەبایی و یەک ڕیزی بووە و درێژە بە هەمان ڕێچکە و هەمان ڕێباز دەدا خاڵێکی تر کە ئەمەی کە نەتەوەیەکگرتووەکان ئەم گرنگەی بە هەرێمی کوردستان دەدەن وە کۆبوونەوەی هێز و لایەنە سیاسەکان یعنی من وا دەبینم کە ئەمە دەبێتە نەک تەنها بۆ ڕێخسی ناوماڵی کورد ئەمە دەبێتە هەنگاوێکیش بەرەو ڕێخستنی ناوماڵی عێراقی یانی تۆ ئەتەوێ بڵێی کلیلی چارەسەری عێراقیش لە هەرێمی کوردستانەوەیە؟ من وا دەبینم بۆ لەبەر ئەوەی کێشەکانی ناوخۆی هەرێمی کوردستان جیاوازن لەگەڵ بەغدا. ئەمەی هەرێمی کوردستان یعنی ئەم لایەنانە نەگەیشتوتە ئەو ئاستەی کە بڵێ من و تۆ نابێت تۆ لە حکوومەتدا بی ئەگەر تۆ لە حکوومەتدا بێ من لە حکوومەتدا بەشداری ناکەم لە هەرێمی کوردستان وا نییە لە هەرێمی کوردستان کێشەکانمانەوە ئەمانەوە ینی هاوسەنگێکەوە هەبێ عەدالەتێک هەبێ شەرەکەتێکی ڕاستەقینە هەبێ ئەمە مەجای ئەوەی تایە چارەسەر بکرێن بەڵام ئەمەی لە بەغدا بە تایبەتی لە نێو هەردوو لایەنی شیعە ینی یەکتر قوبولکردنی تیان نییە مەسەن ئەگەر سەیری بکەین ڕوتی سەدر بە ئاشکرا پەیامەکانەوە کە ناوێ بە هیچ شێوەیەک لەگەڵ ئەمانی تر بەشداری ڕەفزی بەرامبەرەکە ڕەفزی بەرامەکە لە هەرێمی کوردستان ئەمە نییە کەوابێ ڕەفزکردن ینی چارەسەری وەکو جۆرێک لە ئەستەمە بەڵام ئەمەی هەرێمی کوردستان. یعنی دەرفەتێکی زۆر هەیە بوو لە یەکتێگەشتن و گەشتن بە چارەسەر و کاتێک کە هەرێمی کوردستان ناوماڵی خۆی ڕێکخست بە تایبەتی هەردوو هێزی سەرەکی یەکێتی و پارتی گەشتنە ڕێککەوتنامەیەک بەڕێی من ئەمە دەبێتە بناغەیەکی بەهێز بۆی ینی چارەسەرێک بۆ پێکچوونیەتی پێکەرانی حکوومەتتی عێراقیش بدوزنەوە بە چ شێوازێک ئەم جارە نەک بەو شێوازێ بڵێن لەگەڵ ئەم لایەنە بین یان دژی ئەو لایەنە بین ئەم جارە بگەڕنەوە بۆ مودێلی تەوافق تەوافق ڕەتکردنەوەی تیانە مەگەر لایەنێک خۆی بەخواستی خۆی بەشداری نەکە کەوابێ ئێمە بەم شێوازە بچینە بەغدا نابینە هۆی دروستکردنی ناکۆکی لە نێوان لایەنەکانی شیعە یان ئەوەی کە شیعە گلەیان لە هەرێمی کوردستان دەکرد دەیانوت ئەمجارە کورد هەوڵیاندا ناو ماڵی شیعە پەرت بکەن. ئەگەر ئێمە بەم شێوازە بچینە بەغداوە بگەڕنە هەمان مودێلی پێشوو تەوەقعەکەم هەندێک لایەن بەشداری ناکەن ئەوانەی بە تایبەتی دەیانەوێ بەڵێن نامانێت لەگەڵ ئەو لایەنە نەبەشدار بین ئەو کاتە ئێمە دەبینە هەوێنی نزیککردنەوەی لایەنەکان و لەسەر دەستی کورد کاتێ کە حکوومەت پێک بووە دەتوانن کە یەکێتی و پارتی و لایەنەکانی دیکە هەر لەگەڵ لایەنەکانی دیکە دەتوانن حکوومەت پێک بێن دەبنە زۆرینەیەکی ڕەها و ڕێگریش لە هیچ لایەنێک ناکەن مەگەر خۆی لایەنێک ناوێ بەشداری لە حکوومەتدا بکە ئەمە تەوەقعەکەم نەتەوەیەکگرتووەکان هەم لەبەر هەرێمی کوردستانە بەڵام ئەوی دوامیش گەشتنەوە قەناتێک کام جارە ڕێچکەی هەرێم بگرنە بەر وەک چون جارانیش هەروا بوو لەسەر دەستی هەرێم زیاتر بناغەی پێکهێنانی حکوومەت لە بەغا دانرا. تەوەقع دەکەم ئەمەش یەکێک بێ لەو بژاردانەی کە نەتەوەیەکگرتووەکان دەوێ ناوماڵی هەرێمی کوردستان ڕێک بخا بۆی بتوان لە ڕێگای هەرێمەوە ناوماڵی بەغداش ڕێک بخەن. سەیدا لەتیف نێرۆ کۆئەندامی سەرکردایەتی یەکێتی تا چەند گەشبینی بەوەی کە لە ئایندەیەکی زۆر نزیکە ئەم لایەنانەی هەرێمی کوردستان لەسەر ئاستی باڵا یانی ڕێکەوتننامەیەک گرێبەستێکی هاوبەشی یانی ڕێگەچارەیەک بۆ ناو ماڵی هەرێمی کوردستان بدۆزنەوە و بگەنە دەرچەیەکی کۆتایی و درگای هیوا و ئاواتەکان بەڕووی خەڵکی کوردستانا بکرێتەوە. خۆی ڕەوشەکە و گۆڕانکارییەکان و مەترسییەکان ئەوانەی کە ڕووی لە هەرێمی کوردستانە، پێشهاتەکان هەمووی وا دەخوازێ پەلە بکرێت لەبەر هەرێمی کوردستان هێز و لایەنە سیاسییەکان ڕێ بکەون. بەڵام ئەمە دەمێنێتەوە سەر ئیرادەی هێز و لایەنە سیاسییەکان تا چەند ئەو ئیرادەیە هەیە ئەو ئیرادەیە هەیە یان ئەو ئیرادەیە دروست دەبێ بۆی ڕێ بکەون ئەگینا کێشەکان یعنی وەکوتم ئەو ئەوەندە ئاڵوز نین ئەوەندە یعنی کێشەکان ئەوەندە بەگرێ نین کە چارەسەری کردنە یان توانای کردنەوە ئەو گرێیان نەبێ ئەگەر ئەو ئیرادە هەبێ من بەڕێی من بە ئاسانی قۆناغەکە تێدەپەڕێنن خۆشببختانە یعنی گرژەکان خاو بوونەتەوە وردە وردە دەستیان کردوە بە کردنەوەی گرێکان ئەبێ چاوەڕان بکەین هەندێک وردەکاری و تەفاسیلی تایە پێویستی بە کۆبوونەوەی زیاتر هەیە و نابێ ڕەشبین بین زۆر جار لە نێوان هێز و لایەنە سیاسەکان بە تایبەتی لە نێوان یەکێتی پارتی یعنی ئاڵوزیەکان یان کێشەکان لەمە زەقتر و ئاڵوزتر بوون و بەڵام ئیرادە هەبووە توانی و زاڵ بن بەسەر ئەو دۆخەدا ئەبێ چاوەڕان بکەین و و گەشبین بین. مەسەلەیەکی کە کە زۆر جار باسی لێوە ئەکرێ مەسەلەی یانی مەترسیەکانی دەرەوەیە و دەستێوەردانی لایەنی دەرەوە لە پرۆسەی سیاسی هەم عراق هەم هەرێمی کوردستان تا چەند یانی دەستێوەردانەکانی دەرەوە و لایەنی سێم کە بەشدارە بێت لە هەر مەسەلەیەک بۆ تێکدانی لە هەرێمی کوردستان ئەما بێتە هۆی گرفت لە ئێستادا ئەو مەترسیە هەیە لەسەر هەرێمی کوردستان جارێکی دیکە لەم کاتەشا کە ئاشتەوایی خەریکە بەرقەرارە بێ لە هەرێمی کوردستان و لە نێوان لایەنە سیاسیەکان دەستی دەرەکی یانی تەداخل بکا؟ خۆی واقعی عێراق وایە یعنی هەم لە وڵاتانی ئیقلیمی تا یعنی سەر ئاستی وڵاتانی نێودەوڵەتی وڵاتە زلهێزەکان هەمویان چاویان لە عێراقە بە هەرێمی کوردستانیشەوە هەرێک دەیەوێ بەرژەوەندی خۆی بپارێزێ لە عێراق و لە هەرێمی کوردستان هەر کاتێک ئێمە ینی تەباییەک هەبێ لە هەرێمی کوردستان بەو تەبایە توانیمانە یانی بەرژەوەندیەکی هاوسەنگ دروست بکەین لەسەر ئاستی وڵاتانی ئیقلیمیش بەڵام هەر کاتێک کە گرژی لە ڕووی کردبێتە هەرێمی کوردستان وڵاتانی ئیقلیمی زیاتر دەستکرەوە بوون و دەستیان خستە ناو کاروباری هەرێمی کوردستانەوە ئەمەش بەتەکیت ینی نەکەر ئەم فترا پێشتریش ئەو وڵاتانە هەوڵیان داوە ینی بە پێی بەرژەوەندی خۆیان دەست بخەنە ناو کاروباری هەرێمی کوردستانەوە بەڵام ئەگەر ئەو ڕێککەوتنە کە باسمان کرد بێتە کایەوە ئەو کاتە یعنی دەستێ سنوورێک بوو دەستێوەردانەکان دادەنرێ و بەرژەوەندی بەرژەوەندیەکی هاوبەش دێتە کایە بە پێی بەرژەوەندی هاوبەش جا هەر ئەو بەرژەوەندیانەی کە هاوبەش بێ ئەو کاتە وڵاتانی ئیقلیمی ناتوانن ینی زیان بگەێنن بە هەرێمی کوردستان بەڵکو بەرژەوەندی خۆیان دەپارێزن لە بەرامبەردا بەرژەوەندی هەرێمی کوردستانیش پارێزراو دەبێت ئەمە دەمێنێتەوە سەر ئەم هەنگاوانەی کە هێز و لایەنە سیاسەکان تا چەند دەتوانن بگەنە ڕێکەوتنامەیەک و تا بگەنە ڕێکەوتنامەیەک کە وتم پڕۆژەیەکی نیشتیمانی لەدایک ببێ، بەشێکی ئەو پڕۆژە نیشتیمانیە بۆ ئەوە بێت چوون بە شێوازێکی ئاشتیانە و بە ڕێگای دانوستانەوە ڕێگری لەو دەستێوەردانە بکرێ و یان سنوورێک سنووردار بکرێن ئەو دەستێوەردانە. سەیدا لەتیف، پێت وانییە یانی مەسەلەی ڕێکەوتن و هەروەها کۆدەنگی نیشتیمانی یانی ئەمە لە ڕابردووە بینیومان ئێستا لە نێوانی یەکێتی و پارتی و بزوتنەوەی گۆڕان خۆ ڕێکەوتنێک هەبوو بۆ پێکهێنانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان، بەڵام زۆر جار خەڵکی کوردستان ئەڵێ ئەوەی کە بۆتە گرفت لە نێوان ئەم لایەنانە بە تایبەتی یەکێتی و پارتی زۆر جار نەبوونی متمانەیە. پێت وایە لە ئێستادا یەکێتی و پارتی هێندە متمانە مابێت لە نێوانیانە کە بتوانن جارێکی دیکە ئەم دەست لەناودەستییە بۆ خەڵکی کوردستان و خاکی کوردستان و لێشەوە بۆ عێراق بگوازنەوە؟ خۆی کاک هاورێ یانی لە ڕووی عیلمییەوە دروستکردنی متمانە زۆر ئاسانترە لەوەی کە متمانە هەبوو و متمانە نەما لە نێوان ئەو دوو لایەنە گەڕاند ینی دروستکردن ئاسانترە لە گەڕاندنەوەی متمانە ینی قۆناغ ێستا قورسە بە ڕای تۆ یعنی کاتی ئەوێ و نیاز پاکی دەیەوێ و جدیت دەیەوێت تا چەند یعنی ئەبێت و بە عملی بسەلمێنی یعنی دروستکردنی متمانە لە نێوان دوو کەس ئاسانە بەڵام کاتێک کە گومانێک کەوتە ئەو ئەو متمان جا ئەمە تەنانەت بوو دوو هاورێش دروستە بوو دوو بازرگانە دوو هەر چ شتێک بڵێیت چاکبوونەوەی ئەستەمە یانی نە ئەستەم نییە بەڵام کاتیاوێ کاتیاوێ وابێ هەردوولا بە عملی بسەلمێنن ئەماش یعنی ئێمە نابێ یعنی ڕەشبین بین بەڵام سەیری جدیەتی ئەوە دەکەن ئەم جارە من پێم وایە دانوستانەکان زۆر ڕاشکاوانەترن زۆر جدیترن چونکە هەردوولا بە تایبەتیەوە پەیوەستە بە یەکێتی و بە پارتیەوە یعنی گلەیەکانی خۆیان لە ڕێگای میدیاوە گەیاند کەم و کورتەکان گەیاندن نەعادالەتەکان باس کران ئیتر هەردوولا ئەوی چی هەبووە شت نەمانێڵە شت نەمانەوێت ئەمێنێتەوە لە سەرەوەی چەند جدیەتی تیا بوو چارەسەرکردنی ئەوەی کە باس کراوە و ئەمە ئەمە ینی هەنگاوە کردەیەکان چەندە بە پەلە بن، چەندە زیاتر بن، ئەوەندە گەڕاندنەوەی متمانەش بە پەلەتر و زووتر دەبێت. ئەمە پەیوەستە بەو هەنگاوە کردەییانە. هەنگاوی کردەیی نەبێ، بێگومان ئەو متمانەیە وا بە ئاسانی ناگەڕێتەوە شوێنی خۆی. لە ئێستایا کە ئەو هەنگاوە نابینرێت بەڕاستی یانی لایەنی خەڵک ئەمەوێ باس کەم یانی ئەمە خەڵکە خۆیان وا ئەڵێن یانی ئەڵێن هێندە دڵخۆشین یانی ڕاستە خۆ زۆرێک لە خەڵک هەم متمانەی بە حیزب نەمابوو، هەم متمانەی بە زۆرێک لە موئەسەساتەکانی هەرێمی کوردستان نەمابوو، بەڵام کە ئەم هەنگاوانە ئەبینن یانی بەڕاستی مایەی خۆشحاڵییانە، بڕۆ لە شەقام یانی خەڵک بدوێنە یانی بە بە سەراحەت پێت ئەڵێ، یا هەر سەیری خەڵک بکە یانی ڕووی دیارە کە تا ڕادەیەک دڵخۆشە و گەشبینە بەوەی کە لە هەرێمی کوردستانا ڕوایە، چونکە بۆ ئەبینین لە دەوروبەرمان و لە دنیاشدا ئێستا یانی بەڕاستی کارەساتی قورس هەیە و مەترسی گەورە بەڕێوەیە، ئەگەر هەرێمی کوردستان پێت وایە سەیدا لەتیف جەنابت وەک ئەندامی سەرکردایەتی یەکێتی ئەگەر زوو فریای خۆی نەکەوێ پێت وایە ئەمڕۆ لە بەیانی باشتر نییە یانی کە ئەو هەنگاوە جدیانە بنێ؟ بە تاکید کاک هاورێ یانی وتم ئەم شەش لایەنەی کە ئەمڕۆ کۆبوونەتەوە لەگەڵ نێردەی نەتەوە یەکگرتووەکان شەش لایەنی سەرەکین کە لە پەرلەمانی کوردستان فراکسیونیان هەیە و لە پەرلەمانی باغاش پێنج لەو شەش لایەنە فراکسیونیان هەیە ئەم شەش لایەنە بەرپرسیارن بەرامبەر لایەنە ئەرێنی و نەرێنیەکانی هەرێمی کوردستان، بەرپرسیارەتی دەکەوێتە سەرشانی هەر شەش لایەنەکە، بێگومان هەر لایەنێک بە پێی ئەو متمانەی کە خەڵکی کوردستان متمانەیان پێ بەخشیوە و کاتێک کە وەزعەکە تێک دەچێ یعنی ئەگەر سەیری میدیای هەموو لایەنەکان بکەن تا ڕادەیەک هەمووی ڕاستە گرژەکان زیاتر لە نێوان یەکێتی و پارتی بووە بەڵام ئەگەر سەیری مەسەن میدیای نەوەی نوێ بکەیت بەڵێ. هیچ جیاوازێکی نەبوو و نیشە ئێستاشە لە نێوان ئەو پەیامانەی کە یەکێتی و پارتی ئاراستەی یەکترە ئەمیش ئاراستەی هەردوو لایەنەکان سەیری میدیا لایەنەکانی دیکەش بکەیت بە هەمان شێوە یانی پەیامەکان پەیامی توند بوون. و ئەم وەزعە ئەم دوخەی کە ڕووی داوە تەبەن کە من واڵێم ئەوە نییە بڵێم یعنی بەرپرسیاتەکەی یەکێتی و پارتی بەقەی ئەوانە متم هەرێک بەپێی ئەو متمانەی مەکانەی خۆی و ئەو حاڵەتی کە هاتە پێشەوە جاران خەڵکی کوردستان وانزانی کاریگەری لەسەر ئەوان دروست نابێ حیزبەکانی دیکەش وایان دەزانی کە پەیوەست نییە بەوانەوە لەوانە سوودمەند بن بەڵام ئەم وەزە کە دروست بوو کەس لێی سوودمەند نەبوو نە پارتی نە یەکێتی نە نەوەی نوێ نە حیزبە ئیسلامیەکان نە بزوتنەوەی گۆڕان و نە خەڵکی کوردستانیش یعنی دوخێکی ئالۆز و تاڕادەیەک کاریگەریەکی خراپ لەسەر شەقام لەسەر بازار لەسەر تەنانەت هەموو کەرتەکان و بوارەکانی دیکەی ژیانی خەڵک دروست بوو لەبەرەوە بەڵێ کە وەزعەکە ئالوز بوو دەرهاوێشتەی نەرێنی دەکاتە سەر هەموو کایەکانی ژیان و کاتێ ئەو وەزعە ڕوو لە ئاسایی بوونەوە دەچێ و هەنگاوەکان بەرە و ڕێکەوتن و ئاساییکردنەوەی تەواتی دۆخەکە بێ بێگومان ئەمە دەبێتە هۆی ئاساییکردنەوەی ئەو بارانەی کە باسمان کرد پەیسە بە بژێوی ژیانی خەڵک پەیوەستە بە مووچەوە پەیوەستە بە تانا پەیوەندی نێوان هەرێم و بەغدا بێگومان ئێمە ناتوانین بڵێن وڵات کێشەکانی هەرێم بەغدا چارەسەر دەکەن کە خۆمان لێرە ئامادە نەبوون لەگەڵ یەکتر کۆ ببینەوە لەبەر ئەوە بە تەئکید ئاساییبوونەوەی وەزعەکە لە بەرژەوەندی هەموو لایەنەکاندایە و لە بەرژەوەندی خەڵکی کوردستاندایە. سەیدا لەتیف مەسەلەیەکی جیهانی هەیە ئێستا یانی دۆخێکی قورس لە جیهاندا ئەگوزەرێت هەر شەڕی ڕووسیا و ئۆکراین ئەمە بۆ خۆی زۆرێک لە دۆخی جیهانی تێکداوە و دابەشبوونێکی دوو جەمسەری دروست کردووە لە نێوان هەموو وڵاتانی دنیادا ئەم دابەشبوونە و ئەم دوو جەمسەری کە ئێستا هەیە جەمسەرێک کە پشتی ڕووسیا دەگرێ و جەمسەرێک پشتی ئۆکرانیا ئەمە تا چەند پەیوەستە بە ناوچەکەی ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ناو عێراق و بە تایبەتر لە ناو هەرێمی کوردستان ئەمە تا چەند کاریگەرین بۆ ڕووداوانە بەڕاستی؟ بە تاکید کاریگەری هەیە یانی دەبینین یانی لە بەهێزترین وڵات یانی ئەم شەڕە کاریگەری کردووتە سەر لایەنی ئابووری ئەو وڵاتە کاریگەری تا ڕادەیەک لەسەر لایەنی ئەمنی ئەو وڵاتە جا بۆ وڵاتێکی زلهێز ئەو دارهاویشتە هەبێ بۆ وڵاتێکی بچووکی وەک هەرێمی کوردستان بە تاکید کاریگەری زۆر نەرێنی دەبێ و هەموو وڵاتان خۆیان ئامادە دەکەن بۆ هەر ئەگەرێک کە بێتە کایەوە چۆن بتوانن بە کەمترین زیان لەو ئەگەرانە دەربچن بۆیە ئەم وەزعی کە ئەم شەڕی کە هەیەتی یعنی وا دەخوازێت کە هەرێمی کوردستانیش ینی خۆی بۆ هەر ئەگەرێک ئامادە بکە بەداخەوە ینی پێش دە ڕۆژێکیش ینی باس لەوە دەکرا ئەم هێز ئەم حزبە لەگەڵ ئەو وڵاتەی ئەم حزبەتی لەگەڵ ئەو وڵاتە خوا نەخواستە گەر وەزعەکە تێک بچێ ئیتر ئەو کاتە یعنی مەترسیەکی یەکجار گەورە لەسەر هەرێمی کوردستان دروست دەبێت بۆیە دەبێ حزب و لایەنە سیاسەکان لەگەڵ موئەسساتە تایبەتمەندەکان کەسانی پسپوری بواری ئەمنی بواری ئابووری بواری دبلوماسی بوارە جیاجەکان یعنی خۆمان ئامادە بکەین و دیسان دەگەڕمە بۆ ئەوەی بۆ ئەمە پرۆژەیەکمان هەبێ بۆ هەر ئەگەرێک کە پرۆژەکەش پرۆژەیەکی نیشتیمانی بێ گوزارشت لە سیاسەتی فەرمی هەرێمی کوردستان حزب و لایەنە سیاسەکان و خەڵکی کوردستان بکە پرۆژەیەک بێ پرۆژەیەکی دیراسەکراو بێ نەک لەسەر حەز و مەیلی لایەنێکی سیاسی یان چەند لایەنێکی سیاسی بەڵکو پرۆژەیەک بێ پرۆژەیەکی ستراتیژی بێ و لەسەر بنامەیەکی ستراتیژی و موئەسساتی و عیلمی داڕێژرابێ بۆی بتوانین بەرژەوەندی و ئایندەی هەرێمی کوردستان زەمانەتێک هەبێ بۆ و سەر بە جەمسەری کوردستانیش بین و سەر بە هیچ جەمسەرێک لەو جەمسەرانە نەبین کە بەڕاستی ئێستا بووەتە مایەی گرفت بۆ زۆرێک لە وڵاتان. هەمیشە یانی ئەگەر ئێمە بگەڕێنە بۆ سەردەمی خوافی کە هەڤاڵ مام جەلال دایمە وت ئێمە نابێ نە پشتی ئەمریکا بگرین نە پشتی ئێران بگرین لەبەر ئەوەی ئەم دوو هێزە لە توانای ئێمە لە توانای ئێمەدا نییە پشتگیری لایەنەکەی دیکە واکەوە ئەو هاوسەنگیە وای کردبوو کە هەرێمی کوردستان بە بەهێزی مابووە ئێستاش کەم وەزعی ڕووداوە نابێ ئێمە بە بە زەقی پشتگیری ینی لایەنە شەڕکەرەکان بکەین و و تەنانەت نابێ بە زەقیش تەنان لە بوارەکانی دیکەشدا ئێستا زۆر جار باسی غاز و ئەوانی تر دەکەن ئێمە بە زەقی ینی دەستی خۆمان کەشف بکەین بۆ بۆ ئەو لایەنانە لەبەرەوەی لەوانە لایەنێک دەست بۆ ئێمە درێژ دەکە بەڵام لایەنی دیکە بە پێچەوانەوە ینی دەست دەست ئەوەشێنێ مەترسیە بەڵێ مەترسیە لەبەرەوە چکە دەست بولانێک درێژ بکەین کەوابێ ئێمە. یعنی پێچەوانەی بەرژەوەندی لایەنەکی لایەنی دیکەین. تەرەفگیر بوون. تەرەفگیر دەبین لەبەر ئەبێ ئێمە زۆر بە وریایە مامەڵە لەگەڵ ئەو دۆخەدا بکەین. من هیچم نەماوە سەیدا لەتیف ئەگەر جەنابت هەر پەیامێکی کۆتاییت هەیە ئەتوانی پێمان بگەینی. زۆر سوپاس کاک هاورێ بۆ ئەم دەرفەتە وەڵا یعنی پەیامەکەمەوە هیوادارین یعنی هێز و لایەنە سیاسەکان لە ئاست ئەو بەرپرسیارەتی کە لەسەر شانیانە و نابێ ئێمە ڕەشبین بین ڕاستە باسمان کرد مەترسی هەن بەڵام لە هەمان کاتیشا ئەمەی کە ناوەندە نیودەوڵەتەکان یعنی گرنگی بە هەرێمی کوردستان دەدەن تەنها ئەوە نییە ینی پەیام بمان ترسێنن بەڵکو دیوێکی تریشە کە هەرێمی کوردستان بەلای ئەوانەوە گرنگە و دەیانەوێت ئەم هەرێمی کوردستانە هەر بمێنێ و گەشە پێ بدرێ و ببێتە بەشێکی گرنگ وەکو خۆیان دەڵێن لە چوارچێوەی دەوڵەتی فیدرالی عێراقیدا. برای ئازیزم سەیدا لەتیف نەرۆیی ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەرنامەی پانۆراما لەگەڵمان بوو سپاست دەکەم. زۆر سپاس. بەڵێ بینەرانی بەڕێز ئەڵقەی ئەمشەوی پانۆراماتان پێشکەش کرا خواتان لەگەڵ.